کێشەمان ئاوە بە سەقە بوو ئاوەکە ئەو بەشی زۆر باشە ئەم بەشەی هەر هیچ وشکە خوا ئاگای لێیە سێ سەرە ئاوە قەترە ئاو بە ماڵمانە نەهاتووە ئەو شایەدە. لە ئێستادا چەند ڕۆژ جارێ ئاوی ڕەئیسی دێتەوە؟ وەڵای وا پێنج هەفتەی جارێ. ئەو غوسەیە دەمەوە بەرامبەری. تا ئێستا چەند تەنکەر ئاوتان کڕیوە؟ وەڵایی تا ئێستا نەم کڕیوە ئێمە کەم خێزانین بەڵام ئیتر لەمڕۆ بەدواوە بێ بیکڕین سێ چوار بەرمیلم پڕ کردووە کە کاتەکە ئاوەکە باش بووە ئێستا ئاوەکەی تر تەواو نییە بەخوا سێ سەرە ئاوە قەترە بە ماڵمان نەهاتووە. بێ ئاوی تا چەند گرفتی بۆ ژیانتان دروست کردووە؟ زۆر ناخۆشە وەرە سەیری ماڵ بکە ئیتر ئەزانی با قوربانی بم. داواکارن چیتان بۆ بکەین؟ داواکارم ئەوەی ئاوەکە باش کەن و ئیتر داواکاری ئێمە ئەوەیە ڕێزتان هەیە بە قوربان. کاتێک کە ڕۆژانە ئاو دێتەوە چەند سەعات ئاوەکە بەش دەکات؟ کورە گەر بێتەوە نێ بەشی سێ ڕۆژ هەرچۆنێ بێ خەزنیەکەین باشە بەس کە ئاوا کەم بوو بە عەمەل نایە ئەرێ وەڵا.